بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرە بەڕێز و خۆشەویستەکانی پەیامی ڕۆژ، سڵاوی خوای گەورەتان لێبێت. خۆشحاڵین جارێکی دیکە لە بڕگەی ڕۆژانەی وەرزش بە یەک شاد دەبینەوە. بڕگەی ئەمڕۆشمان تایبەتە بە کشانی ماسولکە. کاتێ باسی کشانی ماسولکە ئەکەین، واتە هەموو ماسولکانی کە لە جەستەی مرۆڤدایە چۆن بتوانین کشانی پێ بکەین، بەتایبەتی بۆ تۆی وەرزشکار کە لە نێو ماڵەکانتان مەجالی ئەوەتان نییە کە بچنە هۆڵە وەرزشیەکان. ئێمە پێش هەموو ڕاهێنانێک پێویستە گەرمکردن ئەنجام بەین، گەرمکردنیش لە بڕگەکانی پێشتر ئاماژەی پێدراوە، بە شێوەیەکی خێرا ئەچینە سەری کە ئێمە زیاتر مەبەستمان کشانی کوێ بوو. زیاتر ئێمە پێویستمان بە کشانی بەشی خوارەوەیە، زیاتر جوڵە بە بەشی خوارەوەکەین و گەرمکردن بە بەشی خوارەوەکەین. بەم شێوازە توانی دابەزین، کشانێکی کەم تکراری کەمەکەین بۆی بتوانین ناوەڕۆکی ڕاهێنانەکە و کشانەکە بگەێنین بەو شێوازە. زۆر باشە، پشتی پێمان بەم شێوازە ڕاکیشین. ئەو قاچێکی دیکە. زۆر باشە، جوڵێکی کەمەکەین. ئەم شێوازە قاچمان، ئەوی دیکە. باش، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. بەم شێوازە ئێمە دوو جۆر کشانمان هەیە، کشانی ساردمان هەیە کە ئەمە کشانی سارد ئێمە ئەنجامی دەینستە، کشانی گەرمیشمان هەیە کە ئەوە کشانێکی دوور درێژە کە توانی بچینە سەر بەشێکی تایبەت کە مان ئەنجامی بین. جوڵەیەکی کەین بۆی، دواتر قاچمان بەم شێوازەیە بۆ کشانی حەوز. ئەو بەشەکەی دیکە. زۆر باشە، جوڵە بە کەمەرەکانەکەین. پێش و دو ئەبەو شێوازە پێشەوەکەین لەگەڵ دواوە. زۆر باش، ئێستا چینە سەر بەبەسی سەرەکی کە کشانە. کشان بەم شێوازە قاچمان درێژەکەین بۆ پێشەوە، دەبێت دابەزین بە تەواوەتی بەو شێوازە. یەک، دوو، سێ، چوار، پێنج. ئەتوانین بۆ جار لە دوای پێنجەوە بخێن سەر پاژنە بۆی بتوانین سنگی پێمان بگرین. یەک، هەستەرەوە، دوو، سێ، چوار، پێنج. ئەتوانین بەم شێوازە ڕایگرین، ئەم ماسولکەی کە لە پشتەوەیە تا سەرەوە دەکشێت. باش، قاچەکەی دیکە بۆ پێشەوە. یەک، دوو، سێ، چوار، پێنج. ئەتوانین بیکەینە سەر پاژنە. یەک، دوو، سێ، چوار، پێنج. ڕایەگرین. وەک باسم کرد تکراراتەکان تا ڕادە ئێمە کەمێکین بۆی فریای کاتەکە کەوین، جوڵەیەکی هێواش لەم بەینا ناکەین. دواتر دێن چێکەین بەم شێوازە، ڕۆکەینە لا تەنیشت، قاچی پێشوما بەو شێوازە، قاچی دووارە سنگی پێ، جوڵەی کەم کەم بە تکراراتەکەین. یەک، دوو، سێ، چوار، پێنج. لە پێنجا ئەیوەسێنین، تۆ توانی دە بکەیت. دواتر ئەژنۆ خێنە عەرز بەم شێوازە، جوڵە بەم بەشەیەکەین. یەک، دوو، سێ، چوار، پێنج. ڕایەگری تاوەکەمێ. دواتر قاچی پێشەوە بەم شێوازە لەیەکەیت، خۆتی بۆ ئەبیت. یەک، دوو، سێ، چوار، پێنج. ڕایەگریت. زۆر باشە، ئێستا ئەم قاچەی کە لە دواوەیە دەهێنی دەیگری بەم شێوازە ڕایەگریت بۆی ئەو ماسولکەی سەر ئەژنۆ بکشێت. زۆر باشە، هەڵەسینەوە، کەمێک جوڵە بۆ دیوەکەی کە ئەنجام دەدەین بەم شێوازە. یەکەم جار، یەک، دوو، سێ، چوار، پێنج. بەم شێوازە دەستی چەپ لە دەستی ڕاستە، ئەژنۆ خێنە عەرز. یەک، دوو، سێ، چوار، پێنج. ئەم شێوازە ڕایەگرین. دواتر ئەم قاچە دەخێنە سەر پاژنە. یەک، دوو، سێ، چوار، پێنج. ڕایەگرین. قاچی دوا بەم شێوازە دەهێنین. زۆر باش، ئەڵەسینەوە، کەمە جوڵەی ئەنجامەدەین خاوی. کشانی ماسولکە زۆر زۆر گرنگە، بە تایبەتی بۆی دووربین لە تەمەسوق و تەشەنوجات. پێش ڕاهێنانی قورس ئەبێت کشانی ماسولکە ئەنجام بدەین بۆی کە ماسولکەکانمان بە تەواوەتی ئامادە بکرێن. ئێستا. بەم شێوازە بە لاپێ. یەک، دوو، سێ، چوار، پێنج، ڕایەگرینەوە. باش، ئەوی کەیان. یەک، دوو، سێ، چوار، پێنج، بەم شێوازە ڕایەگرین. زۆر باش. قاچەکانمان بەم شێوازە بەرزەکەین و یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. زۆر باشە. بەم شێوازە ئەتوانین بە چەند مەحەلەی قاچمان کەینەوە یەک، دوو، سێ، چوار. ئا بەم شێوە دابەزین. کە ئەمە زۆر زۆر بەسوودە بۆ کشان لە ماسولکەکانی حەوز و ڕاهێنانێکی زۆر باشە بۆ کشانی قاچەکانمان بە تایبەت. بەم شێوازە جوڵەیەکەین لەسەری. ئەشتوانین سابتی کە هەندێک جار کەسەکە زۆر باشە توانێت سەر سنگی پێ ڕایگرێت تەوازن کەوتوتە سەر ئەو کەسەی کە ڕاهێنانەکە ئەنجامەدات. زۆر باشە ئێستا هەڵەسینەوە جوڵەیەکی کەمەکەین نەفەسێ وەرەگرین بەم شێوازە یەک دوو سێ چوار بەم شێوازەدا بەزین بۆ ماسولکەی فەتح کە زۆر زۆر گرنگە بۆ وەرزشوان بتوانێت چۆن جوڵی لەسەرەکە بەم شێوازە یەک دوو سێ چوار پێنج بەم شێوازە ڕایەگرین. بەشێکی زۆری وەرزشوان بەڕاستی بەم کشانی ئەم ماسولکەی فەتحەوە گرفتارە ئەمە زۆر زۆر ئیسفادەی لێ یەکەیت باش قاچەکەی دیکە بەم شێوازە یەک دوو سێ چوار پێنج ئەو شێوازە زۆر باش ئێستا قاچێکمان درێژەکەین لەسەر قاچەکەی تکمان دانیشین ئەم شێوازە خۆمان دەیەنین بۆ پێشەوە یەک دوو سێ چوار پێنج ڕایەگرین زۆر باشە هەرم قاچی کە بەم شێوازە بدا بەزینەوە قاچەکەی دیکە بەکارێنین یەک دوو سێ چوار پێنج ڕایەگرین زۆر باشە ئێستا ڕاهێنانێکی زۆر گرنگ هەیە کە پێوترێت ئێڵ دوای کەمێ جوڵە ئەو ڕاهێنانە ئەنجامە دەین بەو شێوازە دێنە کۆتایی کشانی ماسولکەی بەشی پەلەکانی خوارەوە دابەزین بۆ ئەو کشانە کە کشانی L ی پێوترێت کشانێکی زۆر بەسوودە بەم شێوازە قاچی ڕاست درێژەکەین چەپەخێنە ئێرەوە لە دواوە لێرەوە خۆمان ئەبەین بۆ بەشی خوارەوەی قاچ کە پاژنە ئەگات یەک دوو سێ چوار پێنج قاچمان بەم شێوازە کەمێ ڕاگی زۆر باش ئێستا قاچەکە کۆکەینەوە قاچی دواتر قاچی چەپ ڕاکێشین بەم شێوازە یەک دوو سێ چوار پێنج قاچمان ڕاگرین بەم شێوازە باشە قاچمان درێژەکەین بۆ پێشەوە و ئەم شێوازە ڕایەگرین قاچمان کە ئیتر ئێستا ماسولکەی ئەتوانێت سوودێکی زۆر باش بەم شێوازە لە کشای ماسولکەکانی وەربگرێت زۆر باشە بەم شێوازە هەڵسینەوە کەمە جوڵەی ترەکەین. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویستی پەیامی ڕۆژ لە بڕگەی ڕۆژانەی وەرزش هاتینە کۆتایی ئەم بڕگەیەش بە هیوای ئەوەی کە سوودێکی زۆر باشت پێگەیاندبن و بە شێوەیەکی دروست ڕاهێنانەکان ئەنجام بدەن تاکو دیداری داهاتوو بە خواتان ئەسپێرین کاتێکی خۆش بۆ هەموو لایەک.